یەکیش لە ئەسڵەکانی ئەهلی سوننەت و جەماعەت بریتیە لە چی؟ بریتیە لەوەی لا يخوضون بالعقول في الغيبيات، بە هیچ شێوەیە عەقڵیان نابەنە ناو بابەتە غەیبیەکانەوە، چونکە بەڕاستی تاوتوێکردنی بابەتە غەیبیەکان بە عەقڵ ئیلا لە کوفرەوە سەری لێ دەرەکەی. سەیرەکەی قەدەر غەیبە، الله جل جلاله قەدەغەی کردووە بە عەقڵ بچینە ناوی. سەیرەکەی عەذابی قەبر غەیبە، الله جل جلاله قەدەغەی کردووە بە عەقڵ بچینە ناوی. بەهشت و جەهەنەم غەیبە، الله جل جلاله قەدەغەی کردووە بە عەقڵ بچینە ناوی. عەقڵ الله جل جلاله خۆی خەلقی کردووە، سنوورێکی بۆ داناوە، لەو سنوورە تێناپەڕێ، تێی بپەڕێنی زەرەری لێکەی، عەقڵەکە بە نوقسانیە گێڕیتەوە و دینەکەشتی پێ لە دەست دەی. بۆیە زۆر کەسمان دی بە عەقڵ عەذابی قەبری لێکدایەوە هاتەوە کافر بوو پێی، بە عەقڵ مەسایلی بەهەشت و جەهەنەمی لێکدایەوە هاتەوە کافر بوو پێی، بە عەقڵ مەسئلەی حۆری لێکەداتەوە یەتەوە کافرە بێ.